شەقامێکە وەک خۆم تەنیا، پیاڵەی شیعر لەیادەدەی، ئەو بۆ گەڵا و من بۆ دەریا، کە مەغریب دێ تاکە هاوڕێ. شەقامێکە وەک خۆم تەنیا، پیاڵەی شیعر لەیادەدەی، ئەو بۆ گەڵا و من بۆ دەریا. ئەو دەریا گیان ئەی باشی، کراسە ڕاشی گیانی من. ئەو دەریا گیان ئەی باشی، کراسە ڕاشی گیانی من. ڕوو من بە مەغریبە، هەتا ماوە ژیانی من. ڕوو من بە مەغریبە، هەتا ماوە ژیانی من. کە مردیشم بڕۆ خاکی حرفەکانم چەترێڵدا، شعر ڕۆحی دوای مردنمە و لەگەڵ ئەودا پیاڵە هەڵدا، لەگەڵ ئەودا بەیادی من. هەناسەدان تێکەڵ یەککرد لە ئاسمانی بەختیاریدا، بەڵی مەشتان لە یەکتر بن لە ئاسمانی بەختیاریدا، بەڵی مەشتان لە یەکتر بن. کە مەغریب تاکاوێم، شەقامێکە وەک خۆم تەنیا، پیاڵەی شعر لە گەدەی، ئەو گەڵە من بۆ دەریا. کە مەغریب دێ تاکاوێم، شەقامێکە وەک خۆم تەنیا، پیاڵەی شعر لێک ئەدەی، پیاڵەی شعر لێک ئەدەی، ئەو بۆ گەڵاو من بۆ دەریا، من بۆ دەریا. پیاڵەی شعر لە یەک ئەدەی، ئەو بۆ گەڵا من بۆ دەریا. کە مردیشم بڕۆ خاکی حرفەکانم چەترێڵدا، شعر ڕۆحی دوای مردنمە و لەگەڵ ئەودا. تێکەڵ یەککەن لە ئاسمانی بەختیاریدا، بەڵی مەشتان لە یەکتر من لە ئاسمانی بەختیاریدا، بەڵی مەشتان لە یەکتر من. ئەی دەست خۆش. کاک ڕەزا گیان ئەزیز و خۆشەویستی. کاکە تۆفیقە لە کوێیە؟ وەڵاهی کاک ڕەزا گیان کاک تۆفیقە ڕۆشتووەتی ئەمەی بۆ من بەجێ خەریکی توجارەتە هەتا دوێنێ بیستم وتیان کەشتیەک پێڵاویان بۆ هێناوە لە سینەوە بەڵام کە گەشتۆتە ئێرە سەیرەکان لە بەندەری بەسرە هەمووی تاکە و تاک بووە ئێستا چووە بۆ لای کابرای سین بزانێت خۆ سینەکەیشی باشە الحمدللە. یانی نەگەیشتووە بۆی دەوڵەمەند بێ یەکسەر ئیفلاسی کرد. ها یەکسەر ئیفلاسی کرد ئەمەی بۆ من بەجێ هێشتووە و دەی لەشت لە ساغ خزمەتی بەخێر ئەو بێی میوانە بەڕێزە بەخێر بێی بەخێر بێی. چاوەکەمی. بینەرانی ئازیز دووبارەوە دێینەوە خزمەتی بەڕێز و خۆشەویست لەگەڵ ئەو هاوڕێ جوانانەیە لە گەڕیان میدیا و لە چاخانەکەی گەڕیان. هیوادارین کاتێکی خۆش لەگەڵ میوانی ئازیزی ئەم جارەمان هاوڕێی ئەزیزم هونەرمەندی خۆشەویست جیلی ئاڵتونی کاکە کاروان نوری زۆر بەخێر بێن. ئەزیز و خۆشەویستی کاکە ڕەزا. دیارە لێرەوە داوای لێبوردنمان هەیە بە ناوی سەرجەم کارمەندانەوە ئێمە ئامادە بووین وەکو خۆمان بەڕاستی بەڵام گروپ تۆزێ دوا کەوت کاک وەلی ڕێگاوبان قەرەباڵغ بوو تا گەیشتە ئێرە بەڕاستی تۆزێ دوا کەوتین ئێمە داوای لێبوردنمان هەیە لە هەموو بینەران و بیستەرانی خۆشەویست دووبارە بەخێر بێی کاکە کاروان. قوربانە بم کاکە عارف فەوزی هونەرمەند و ئۆرگژەنی بەتوانا و هاوڕێی ئازیزمان و هاوڕێی با بڵێین مناڵیمان دیارە بینەرانی خۆشەویست ئەم سیانەمان لەگەڵ کاک مەریوان قادریش کە ئیسا وازی لە کاری هونەریە ناوە ئێمە زۆر پێکەوە بووین هەر لە مناڵیەوە کاکە ئالانیش دەستخۆشی لێ یەکەین ئەمڕۆ لەگەڵمانە کاکە وەلیش ئەمجارەش بەخێر بێ سەرچاو ماندوو بوویت دارێ و قادرمانەش کە سەرەکەوی خۆی هاتە سەرەوە وتی مردنی قەرزارن. ئەو گۆرانیە کە مەغریب دێ تام و چێژێکی تایبەتی خۆی هەیە ئەگەر باسێکمان بۆ بکەیت و هونەرمەندی خۆشەویستیش کاک کەمال عەلیەوە هەر جۆمان لی بووە. چای ماچەکەم لێرەوە ڕێز و حورمەتم هەیە بۆ برای بەڕێز و خۆشەویستم کاک کەمال عەلی. دیارە ئەمە شعری هاوڕێی ئازیز و خۆشەویستمان کاک ئیسماعیل خورماڵیە. گۆرانیە سەرەتای ئەم گۆرانیە گەڕێتەوە بۆ ساڵەکانی 93 و 94 و 95. دیارە ئێمە چەند ساڵێک لەگەڵ برای بەڕێز و خۆشەویستم کاک کەمال عەلی بەیەکەوە بووین. دیارە لەوانەیە ئەو تەمەنی هونەری لە من گەورەتر بێت، ناڵێم بڵین وەکو حاڵەتێک باسی ئەوە بکەم، بەس دیارە ئەو وەکو برایەکی گەورە کە لەگەڵمانا بووە، لەگەڵ دوو برای کەیە کاکە جەلال و کاکە بەکر، کاتی کە ئەم گۆرانیە ئەم ئاوازە هاتووتە بەردەستی تێگەی من کەوتوومەتەوانێ لەوانەیە لە زۆر شوێنە بۆ بە مڵکی کاروان نوری وەکو ئەوەی کە باس ئەکرێ لە زۆر شوێنە، بەس من لێرەوە ڕێز و حرمەتم برای بەڕێز خۆشەویستم کاک کەمال عەلی، دیارە ئەو پێشینێکی جوانتریە بووە پێش من کاک کەمال وتوێتی لێرەوە چاوەکانی ماجەکەم ئەگەر کەم و کوڕیەکە بێت من داوای لێبوردن دەکەم. نا ئەو دڵ و دەروونیشی جوانی کاک کەمال دیارە ئێمە من سەرەتای هونەریم لە ساڵی 1988 بووە، یعنی بەس زۆر ئیسفادەشم لەگەڵ کاک کەمالا کردووە، یعنی مەجموعەیە شت لەوانی ئەو هونەرمەندێک بووە لەوانەیە لە ئێمە کۆنتر ببێت، مەجموعەیە مقامات و گۆرانی و بەسە لە جەنابیەوە فێر ببێتین. بەڵێ. سوپاس بۆ تۆ بۆ کاکە کەمال عەلی هاوڕێشمان چای ماجەکەی تا ئەوروپا. با ئێمە زۆر کات نەکوژین بە هەندێ شتەوانێ باس تۆزێک ئێمە یادگاریمان زۆرە وایە. با ئەو بینەرە و بیسەرە خۆشەویستانە گوێیان لە دەنگمان بێ و بمان بینن. چی خۆشت هەیە یانی چی لە ماوە نەک ئێستا با بڵێین ئێستا تازە نا نەوەتەکانمان بۆ باس کرد شتێکی خۆش ڕووی یاوە لە تویا. کاکە ڕەزا دیارە ئێت ئەو زەمەنە تۆ کاک ئاری مەسەلەن. لەگەڵ کاک ئاری و لەگەڵ جەنابتا و کاک ئالان و کاک وەلید و دیارە ئێمە ئێستا سەردەمی ئێستامان نەبووە زۆربەی کەڕەت ئێمە شەوانە لە ماڵێکا دائەنیشتین کاتێ گۆرانیەکمان تۆمارە کرد چوار پێنج ئازف دائەنیشت. بەڵێ. گۆرانەکەمان تۆمارە کرد ئەگەر کەسێک هەڵەیەکی بکردایە سەر لە نوێ وای بوترایە. دوای ئەوە ئێستا ماڵی ئێمە و ماڵی ئێوە گڵ بوو. بێگومان ئێوە لە شێخان بوون ئێمە لە زۆربەی کانیسکان کەڕەت بوون. ئێمە بە دوای ئەوەیە گەڕین لە شوێنێکا بێت ئیتر گۆرانەکانمان تۆمار کەین. هیلاکیی زۆرەوە پێوە دیار بوو بە هونەرەکانی ئەو کاتەمانەوە. من ئێستاش ئەڵێم یادگاری زۆر جوانمان هەیە لەگەڵ برای بەڕێزی خۆشەویستم کاک ئاسۆی جەمال موختار لێرەوە چاوی ماچەکەم مەجموعەیە شت ئێستا شەوانە لە page ەکەی خۆیان بڵاو ئەکاتەوانێ هی ساڵەکانی 92 93 94 95 ئێستاش کە گوێ لەو گۆرانییە ناگری تام و چێژێکی تایبەتی هەیە لەگەڵ ئەمانەی ئێسەیە زۆری فەرقە یعنی ڕێز و حورمەت هەیە ئێستا باشترین گۆرانی تۆمارەکەی هەفتەیەک بڕ ئەکات ئێستاش ئەم هونەرمەندانەی ئێستا کە لە گۆرانی ئەڵێنەوانێ زۆربەی دانیشتنەکانیان ئەو گۆرانیانەی ئەو سەردەمە ئەڵێنەوانێ کە جەنابت کاک میدیا حسین فڵان کەس هونەرمەندی چکە ئەمی کە ئەوی کە تایە وتوێتیەوانێ ینی مەقسەدم چی ئەو کاتێ ئێمە بەدوای کاری جوانە ئەگەڕێین هیلاکبوونێکی زۆری پێوە دیار بوو ئێستا کار ئاسانیە تۆ لە تلیگرامەکە تا دەنگەکانی ریت بۆشیەتەوانێ عینە شت ینی ئەو حاڵەتانە ئەو من خەڵک ئەڵێ ساڵ بە ساڵ خۆزگەم بە پار من ئەڵێم خۆزگەم بەو زەمەنە بەو کاتە بە دوای ئیشی جوانە ئەگەڕێین منافەسێکی جوان لە بینی هەرموو هونەرمەندەکانە هەبوو وەکو ئێستا نەبوو ئێستش لەخوا بەزیابێ هەر باشە بەس من ئەوە ئەڵێم ئەڵێم خۆزگەم بە ساڵانی ڕابردوو وەکو هونەر وەکو هونەر بەدڵنیایی بەڵێ هەموو شتێک ساڵانی ڕابردوو هەتا کەسایەتی و خزمایەتی و دۆستایەتی زیاتر بووەتەوە. من یەک شت یەک شت دێ لێرە ئێستا زۆر لە برادەرەکانم ڕۆژانە حەزەکەم لێرەوانێ پەیامێک پەیامێک بنێرم هونەرمەندی زۆر جوانمان هەیە تێگەی ڕۆژانە زۆر کەس گۆرانیەکانی ئەڵێتەوە تێگەی یعنی زۆر زۆر لە هونەرمەندەکانی کەمان ڕێز و حرمەتمان هەیە گۆرانەکانی ئەو ئەڵێنەوانێ لە هەمان کاتیشا باسی ناکەن ناڵێن ئەم گۆرانیە فڵان کەس بووە فڵان ئاوازی فڵان کەسە فڵان تێگەی مۆسیقا یعنی ئەمانە ئەمانە تەسیراتێک ئێستا ئەم ڕەوای لێ هاتووە تێگی کابرا ڵێ view ەمەیە ملیۆنێکم تێپەڕان تەواوی تر وازە نێرەوە ملیۆنەیە نە کاکە گیان کەریم کابان هەموو تەمەنی هونەری خۆی دە گۆرانی پانزە گۆرانی هەیە کورد شانازی پێواکات هەتا ئەم تەمەنە شانازی پێواکەین کاکە گیان هەموو گۆرانەکانی بە پەنجی دەست ئەژمێرێ حەمەی نێردت چەند گۆرانی هەیە کاکە کورد شانازی پێواکە خۆ تۆ بە زۆری بۆری نییە تۆ ئەمڕۆ ئەبێ هونەرێک پێشکەشکەی بۆ ئێستەت نەبێ بۆ جیلی دوای ئێمە بۆ دوای خۆت تێگەی بۆ نەوەکانی کەت شانازیت پێوە بکەن. تۆزێک ئەوەیە کە کاری هونەری بە تایبەتی بەداخەوە لە شاری ڕۆشنبیران و پایتەختی ڕۆشنبیران تۆزێ شڵەقاوە. بێگومان. یانی چاک و خراپ تێکەڵ بووە. ئەم page و ئەمانەش زیاتر دەورەکەیان گۆڕیوە بەڕاستی. ئەگەر تۆ شتێکی شیاو بکەی بۆ خەڵک بینەر و ئەوانەت زۆر کەمەوێ بەڵام دوو قسەی هەلەق و مەلەق یانی دوو کەلیمەی نەشیاو سەیرەکی چەنەها view ی هەیە. ئێستا social media وای لێ هاتووە کاکە ڕەزا بەکارێت بۆ مەجموعەیە شتی زۆر هیچ. کاک بەجەدی حیا ئەیوت ئەیوت ئەو کاتێک کە ئێمە گۆرانیمان ئەوت دەنگمان لەناو شاری سلێمانی نەئەچوە دەرەوەی شەستێکە ئێستا بە بۆنەی social media لە ماڵەکەی خۆت دەنگت بە هەموو جیهانەگات. ئەتوانی زۆر وڵات لە زۆر دنیاە گوێیان لە دەنگە بێ بەس ئایا ئێمە ئەوەی ئەوە کە بەکارێنین بەو جوانی ئێوە بابە ئێستا خەڵکی تایە لە social media شەوانە live ەکرێتوانێ باسی خۆشویستی دڵارێک لە خەڵک بەلایەوە دائەنیشێ لایک و comment ی بۆ ئەکات یعنی دنیا بۆ بە ماڵوێرانێکی زۆر گەورە بەداخەوە بە هەموو لایەک بارحاڵ با بچینە لای گۆرانی شێڵپەشۆ دوای پرسیارم لە کاک هەرچەنە کاک ئاری لێرەوە گوزەری کرد لای چاخانەکەی ئێمە و بانگمان کرد حەزمان کرد دانیشێ لە بەرۆی ئێمە کارێکی کارێکی هونەریم هەیە هونەری دیکۆمەنتیە بنیە بەڵێ. ئاریجان هونەرمەندێکی خۆشەویستە و ڕەفیقێکی کۆنمانە دیارە من لەناو شاری سلێمانیە ئەوانەی کە شانازییان پێوە ئەکەم وەکو خۆم وەکو کاروان نوری کاکە ڕەزا هونەرمەندێکی کۆنە و ڕەفیقمە کاکە ئاری ئەوەی کە ڕۆژانە زۆر لەگەڵیا هاوڕێمە یعنی خۆشەویستمە ڕۆح و گیانی کاروان نوریە هونەرمەندی خۆشەویست کاک شیران عەبدوڵا لێرەوە چاوی ماچەکەم بازام ڕۆژێکە دوو ڕۆژ یەکتریمان نەبینیوە یەکێکە لەو هونەرمەندانەی کە جێگەی فەخر و شانازیە بۆ کاروان نوری لێرەوانێ سڵاوی لێ ئەکەم بەس ئەگەر یەکتریش نەبینین لەوانەیە لە ڕۆژێکا دە تەلەفۆن بۆ یەکتری بکەین ڕێز و حورمەتم هەیە بۆی چاوەکانی ماچەکەم. زۆر سپاس دووبارە فەرموو با بچین لای گۆرانیی شاد. ئەو گۆرانیە پێشکەش بە هەموو بینەران و بیسەران و ئەم میوانانەی ئێرە و لە جێی تۆفیقە تۆفیقەی دووەم. یەڵا. فەرموون. کەسیش ناڵێ تۆفیقە چایە بێنێ، چا ناخۆن بۆتان بێنم. ئەگەر ئەوەی پێشوو سارد. ئەڵا. شەوان بەیادی تۆ سەر لەسەر سەری نەکەم ئەی بەیادی تۆ خەمم ئەی شۆخە سەنگینەکەم لە خەویش هەر لەگەڵمای دڵدار و ئەوینەکەم بێ تۆ ژیانم ناوێ من حەشا لە ژینەکەم ئەی لە دڵمات پارێزم نازدار و شیرینەکەم لە دڵمات پارێزم نازدار و شیرینەکەم. بیری جەژوان و قسە و بیری پێکەنینەکەم ئەمشەو باڵ بگرە وەرە بۆ دڵە خەمگینەکەم یەکی دەستم لێ بسەنە سەرخەرە سەرینەکەم شەوان لە دووری تۆیە مەستم هەردەم شینەکەم. هەر وەک قەدیمی ئەیڵێن چووە دنیا و دینەکەم هەر وەک قەدیمی ئەیڵێن چووە دنیا و دینەکەم. وا نەزانی کە ڕۆشتم تۆم لە بیرە چێتەوە خۆشەویستیت لە دڵما تا مردن نابڕێتەوە مەشخەڵی ئەم عیشقەمان قەت قەت ناکوژێتەوە ئەم عیشقەمان وەک مێژوو ئەبێ بنووسرێتەوە چونکە عیشقی ئەوا پاک دووبارە نابێتەوە چونکە عیشقی ئاوا پاک دووبارە نابێتەوە. دڵم داوای تۆ ئەکا دەگری دەڵێی مناڵە دڵم داوای تۆ ئەکا دەگری دەڵێی مناڵە جارێ وەرە سەردانم مرد لەم ئاهوناڵە هەتا کی چاوەڕێکم ئاخر ئەوە چەند ساڵە لێم بۆ بە ئاسکە شێوی ڕاوکردنت مەحاڵە لێم بۆ بە ئاسکە شێوی ڕاوکردنت مەحاڵە. بژی یەڵا. دینەکەم. ئەی بەیادی تۆ خەوم ئەی شۆخە سنجینەکەم. لە خەویش هەر لەگەڵ مای دڵدار و ئەوینەکەم. ئەی بێ تۆ ژیانم ناوێ من حاشا لە ژینەکەم. لە دڵما ئەتپارێزم نازار و شیرینەکەم. ئەی تا چاو دەچێتە خەو بیری بینینت ئەکەم. ئای تا چاو دەچێتە خەو بیری بینینت ئەکەم. یاڵا بژی. دەست و چاوتان خۆش دەستان خۆش کاکە وەلی کاک ئالان. کاک ئالان دەست خۆش. کاک کاروان بەخێر بێیتەوە. قوربانم کاک ڕەزا. چەند کۆمێنتێکمان بۆ هاتووە پێم خۆشە هەندێکیان جارێ بخوێنەوە. بێگەر قادر دەستخۆشیەکە زۆر سوپاس دادە گیان. کاکە ناسرپور ئەڵێ 22 ساڵ پێش ئێستا گوێبیستی گۆرانی کە مەغریدێ بووم ماشەڵڵا هەر گەنجە کاکە کاروان ماشەڵڵا چاوێنی بێ. ڕێز و حورمەتی بێ بۆی. مانسا ئالان ئەڵێ هەستەکەم چۆڵیەکی پێوە دیارە وەڵاهی شکر چۆڵ نییە چواردەورمان قەرەباڵخە ئەگەر مەبەستەوە بێ. بەگەر دواوکەی من دوو ڕیز. لە پاساین. بێگەر قادر دەنگ خۆش زۆر شتێکی جوانە ئێمەش دەستخۆشی لە جەنابتانەکەین هیوا عەلی دەستخۆشی هەیە. کاکە سامان کەریم ئەڵێ سڵاو لە کاکە ڕەزا و کاکە ئاری برام و هەموو بەڕێزان لەوێن دەنگ خۆش و دەستان خۆش بێ زۆر سپاس. ژینۆ عومەر ساڵح گوڵی ناردووە دڵی بۆ نێرین. ڕووناک خان ڕووناک ئەحمەد ئەڵێ سڵاوتان لێبێ جوانە سوپاس بۆ تۆ و سڵاو لە جەنابیشت. هەروەها لایک و کۆمێنتمان زۆر بۆ هاتووە دەستان خۆش بێ ئەچینە لای ئەوانی کەش بە کاکە ئاری بەسەراتێکمان بۆ باس کا بزانین ئەو چی لە لە کاتی ئاهەنگەکانە زوو یەسانە با ئێمە باس لە کۆنەکان بکەین. لە کۆنەکان ئێستا زۆری زۆری دانیشتن و حەبلەکان لەبەری تفەنگ زۆرە یەکسەر شەڕە تاقی تایە ئەو جلە جوانانەش مبارەکە وازم ئەمڕۆ تەواو بووە. قوربان بەڵێ. پیرۆزە ئیشەڵا بە تەمەنی درێژ بە تەمەنی درێژ قوربانم. لای کاکە سەرکۆ دووری سەر. بەڵێ قوربان وەستا سەر. بڵێ ناومان هێنای سبۆک و سپۆنسەری وایە سەرجلمان بۆ بگرێ. کاک سەرکۆی خیات کە گەنجێکی جوان بەڕاستی ئیش و کاری زۆر جوانە. یعنی بەڕاستی کە جلی بۆ درێ ڕێک سنوقی بۆ دەدرێ. ئەی من وەستای ئاوە پێ ناسێنم. ئەحسەن مادە سپاس بۆ جەنابت. چاومانی مبارەک ئیشەڵا. ماستاوەکەی چاکەکە. نا بەستە بەڵام بەڕاستی ئیشە ئیشی جوانە سە کاکە بۆ نمونە باشی لای ئاری باشی لای ئاری سەقەتی کردایە نەیەوت نایە نابرد. خۆ بینە ناکەم من. بەڵێ کاک ئاری فەرموو. کاکە ڕەزا کاتی خۆی ئەگەر لە بیری بێ حەفلێکمان هەبوو من و تۆ و کاک کاروان. بەڵێ. لە زەڕایم و کاروان حەفلە بیریە؟ بۆ قورئان جا ئاری جا من لە خەویشا تۆ بینم. قوربان هەر تەمەن درێژ بی. قوربانە بم. ئەو حەفلەیەم کە کابرا وتی کاکە گیان لە سەعات شەش ئەبێ لەوێ بن ئێمە سەعات دە گەیشت کاکە گیان من ئێوە لە کوێن؟ وتی من نان بۆ حەزم کەوتمە کۆڵانەکە. ئەو ئەردار بەس بەس من نەیپەڕێنە. کابرا بە حساب نانە چێژی بە حەزم کە وتی ئا نانە مەسەقی ببێنن. وەڵا ڕاستەکە شەد بیلا ئەوە ئەو کاتە وەڵا کاتی ڕاستەکە، بنکەوشتەکان بوو ئێمە ڕۆشتین بە کۆسەر ڕۆشتین بە کۆسەر بە پاس ڕۆشتین بۆ حەفلە درامسمان پێ بوو ئەو کاتە کاگاری هەر تاوان لەسەر ئۆرگەکەی بوو من و کاروان جیتارێکی کارەباییمانە برد وابوو ئەگە کاروان گۆرانی بووتە من لە دواوە کۆردات و هەندێشتم بۆ ئەگەر ئەگەر من گۆرانی بووتە ئەم کۆردات و شتی ئەگرت وەلحال کابرا کە چوین مجموعی حمای لەگەڵا بوو کە بەرەو ڕوومانە هەر ترساین کاکە من لە شەش و چاوەڕێ وەک لەوانەیە دوو مەڕی یاوێ بە عەرزە نان دان خواردوتمان نەوەڵا وتی دەفەرموون بچنە ژۆرۆ نان حازرە کە سەیرمان کرد نان و ماسی دانابوو ئەمە یەک دوو لە مەکتەبەکەیە حەفلەکەمان کرد وەلحاڵ ستێجێکیان بۆ دروست کردبووین من کاروان گۆرانی وت پشتی ستێجەکە ئەو چاڵ بوو چاڵ بوو من گۆرانەکە کاروان گۆرانی وت من جیتارەکەم گرتبوو دوایەوە کە من دابەزیم کاروان جیتارەکەی کردە ملی یەک تۆزی پێچوو کاروان باڵای بەرزە. Stage ەکەش بەرز بوو ئەگەر من کەوتمایەتە خوارە چم دیار ناما. زۆر هاتە سەر stage ەکە خەڵکیشی زۆر هاتە سەر stage ەکە بەشی دواوە. کاتێکم زانی بەس دوو دەست دیارە لەگەڵ ئەمەنەیە تێگەی وا. کاروانەوە هەر لێ وەستا. وەلی جا من کەوتمە کۆڵانێکی ئەو دیوە. کەوتمە خوارەوە دوو دەست و ئەمەنەی دیارە ئالە وڵایەک. جا ئا کۆڵ ئەم دوو کۆڵانێکە و دووش کۆڵانێکە لە ئەمە زۆر بەرز بوو بۆ ئەو دیوی کەوتمە کۆڵانەکە سەلام بە دەرەوە نەمابوو. کاکە سەرەتای هونەریمان بوو ئیتر ئێمە لە ها ئیتر بدایەتی نەوەتەکان و لە هەشتان و ئەمانەیە. بەخێرێی کاروانە هاو ئەچین بۆ ماڵی یەکتریمانەوە زۆر کات ئێمە وابوو لە ئەو کاتە دۆستایەتی و ڕفاقەت وەکو ئیسانە بوو وەلحاڵ لە ژووری ئەو دی و تەمرینمانە کرد من هەر گۆرانی وت و هەر گۆرانی وت و کاروانتی نەشاز هەر گۆرانی وت و نەشاز تی نەش ئارتی نەسار وڵا یەکەم جار بوو دایکم بیبینێ تێگەی وازم 89 نازانم 90 چەند بوو مناڵیش بووین بەڕاستی وەڵا کاکە خۆش بوو پاک بوو. جارشێ کاروان هاو دوای وازم هەفتەیەک بوو لە دەرگایە نیزانی دایکم نیزانی ناوی کاروانە. نەشاز هاو. وتی نەشاز بانگ دەکە. ڕەزا لە ماڵەتی ئێستا چوو بەر تیو نەشاز بانگ. بۆ زەمانە. کاروان جان ئەم پێ چۆنە ئەم ستایلی ڕەزا گیان من من ئەوانی بزانم کە لە تەلەفیزۆن و بەرنامەی زۆر گەورەوە بانگێش کراوی نەچووی بەڵام من هاتی بۆ ئێرە شانازیتان پێوەکەم دیارە ئەم ڕادیۆیە ئێمە وەکو جەنابەت وەکو کاگاری و کاگۆلی و من لێرەوە چاوەکانی کاک جەزای ساز ماچەکەم دیارە ئێمە زۆر زوربەی هونەرمەندان لەم شارەیە قەرزارباری ئەو پیاوەین ئەو پیاوە زەمەنێکی زۆرە هەوڵ ئەیا ماندووبوونێکی زۆر بە هونەرەکەوانێ تێگەی بەبێ وچان تا ئێستا بەردەوامە من ئەوەی پێڵم لێرەوە چاوی ماچەکەم نە کەناڵێکی فەزایی ئەگەر لە زۆر شوێنی کەشەوە بێت کاروانوری من شانازی پێوەکەم ئەمڕۆ کە لە ڕادیۆی گەڕیانەوە ئەوە گەورەی و سەروەریە بۆ من من چاوی کاکە بورهان کاک جەزا کاکە ڕێباز گەورەتان تەلەفیزیۆن و ڕادیۆی گەڕیان جا بەرنامەکەی جەنابیشت دیارە یانی ئێستا من ئێمە بە پارە مەزەندە ناکرێت نەخێر ئەم هاوڕێتی و خۆشەویستیە من ئەوڵێم ئەڵێم جێگەی فەخر و شانازین خوای گەورە تەمەن درێژتان کات بەرنامەکەتان پێشکەوتووتر بێت کاری جوانتر بکەن دیارە بە پشتیوانی هەموو هونەرمەندانەوە ئێمە توانین بە برەو بین بە بەرنامەکە و زیاتریش بڕین ئیشەڵا. ئیلان ئیلان سامان سڵاو و دەستخۆشیە زۆر سوپاس کاکە ئیبراهیم غەریب چاوی ماجەکەین ئاگای لێمانە بۆران دەستخۆشی لە ئەڵێ دەست خۆش شێخ ڕەزا بۆ بەرنامەکەت و بەخێراتنی کاکە کاروان و میوانەکەت دەکەم وە لە کۆمێنتیش کەیە ئەڵێ دەنگە گەنجەکەی شار کاکە کاروان هەر بژی دەست خۆش شێخی گوڵان زۆر سوپاس قوربان سەباح کاکە سەباح سڵاو و ڕێزی هەیە زۆر سوپاس قوربان و هەروەها دیسانەوە بۆران بەخێراتنی کاکە ئاری و کاکە وەلیەکە زۆر سپاس چۆن بڵات ئەڵێم میوانەکان بەخێر بن. ئا لە پاڵما دانیشتووە بە قەبری مردووم ئەونە جوانی قوربانە چاو دڵ ئاوێنەی دڵە بە گوێ ڕێباز نەکەی لەو کابرایە بەمانە بەشە کاک سۆران مەحموود لە ئاگای لە بەرنامەکەمان و سوپاسیەکەین کاکە شیوان سای سڵاو ڕێز بۆ کارمەندانی میدیای گەڕیان کاکە هێمن جەمال سڵاوی هەیە زۆر سوپاس قوربان هەروەها بێتەوە کاک سەبا دووبارە سڵاوی ئێمە چاوی ماجەکەین کاکە هەردی زۆر سپاس قوربان زۆر سپاس کاک ئەحمە بێکەس هونەرمەندی خۆشەویست ڕێز و حورمەتمانەیە کاکە زانا ڕەش سپاس یاسەلاو ڕێز و حورمەت بۆ کاکە ڕەزا چاوەڕەش زۆر سپاس مەمنونم بۆ کاکە کاروانی گوڵ کاکە وەلید گەرمیانی بێڕەحم بۆچی بێڕەحمی وەلی گیان وەڵا یاسەلاو زۆر بە ڕەحم یاسەلاو ئیتر ئەوە بینی خۆتان و خۆتان رێکەون نانا بێ رەحم نییە باشە بەخوا وەلی بۆ بە جەبار سەعی پشت کاک ئەحمەد بێکەس ئەڵێ سڵاو لە مامۆستا کاک ئەحمەد بێکەس سڵاو بۆ مامۆستا کاروان سڵاو ڕێز بۆ هەموو ئێوە و دەستخۆشی و بە کۆمێنتەکان زۆرن داوای گۆرانی ماملێ لە جەنابتەکەم بزانە کاک قوربان بەڵێ ئەی باوکەجی ئاخر دەست تۆ سێرم کە ئێستا شتێکی ماملێ من ئەگەر بیشێوە کۆپلەیەک کۆپلەیە بڵێین چونکە من لەبەرم نییە وەکو ئەوەی کە بڵێین مایکەکەمان بە تۆ بەڵێنم پێ بدە. تا من بەرایە و جوان ببمەوە. تۆ بەڵێنم پێ بدە تا من بەرایە و جوان ببمەوە. بمدەرێ ماچێکی تاڕ لەو نێوە با جوان ببمەوە. بمدەرێ ماچێکی تاڕ لەو نێوە با جوان ببمەوە. دەست خۆش دەست خۆش زۆر سپاس. المهم ئەگەر بە کۆپلەیەکیش بێت دڵی ئەو بەڕێزانە نەشکێنین. کاکە ڕەزا. ئەستا ئێمە خزمەتت کاکە توانا چاوشین سڵاو و ڕێزی هەیە و زۆر سپاس. کاک کاروان عەلی ئەڵێ یادی مامۆستا شیروان بکەن ئێمە هەر مامۆستا شیروان هەفتەی پێشوو شیرین گیان. میوانی خۆمان بووە و هەر برامانە و لەگەڵمانایە دایمەن و هەر لە یادمانە. من و سڵاو و ڕێزی هەیە ئەڵێ کاکە ڕەزای دڵ زۆر سوپاس قوربان زۆر سوپاس بۆ کاکە پێشکار سڵاو ڕێز و ماندوو نەبوون ئەڵێ ئێمە سوپاسی جەنابتانەکەین ماشەڵڵا کۆمنتەکان زۆرن کاکاروان لە مامە ڕەزابی خوێنە وەڵا خوێنمەوە کاکە سامان ستار بەخێراتنی میوانە بەڕێزەکان هیوای سەرکەوتن بۆ بەرنامە جوانەکەتان ئەخوازم سوپاس قوربان لێرەوە هەتا ئەوروپا با فەرموو قوربان. قوربان من لەبەر خۆت زانی موعیدم هەیە. کاک ئاری موعیدێکی وێنەگرتنی وابزانم دیکۆمێنتاریە بەڵێ دیکۆمێنتاریە ئەبێ بڕوا ئێمە زۆر بەخێر بێی بە گەورەی خۆتان بمبورن من بە حورمەتی جەنابتانەوە هاتم کە دانیشتم. خۆت گەورەی زۆر بەخێر بێی. بەخۆ گەورە و ئەزیزی خۆشەویست. قوربانم بەخێر بێی. ئێوە جێگەی ڕێزن. خۆش قوربانە بم قوربانە بم. ئەو مایکەی بۆ لێ بکەنەوانێ کاکە. کاکە توانا چاوشین ئەڵێ هیوادارم ڕۆژێک کاک ئاسۆ محەممەد قوربانە بم قوربانە بم سەرم هەر لە خۆشیابی. مامۆستا ئاری خوا لەگەڵ. قوربانم هەر لە خۆشیا بن. تەمەن درێژ بن ئینشاڵڵا. گیان گیان. خوا لەگەڵ خوا حافیز خوا حافیز. خوا ئاگادارێ بێ. کاروان زەمەم نەکەی. خوا ئاگادارێ بێ. نە بەخوا نە. بەڵێ. ئەگەر ڕێباز نەبێ من واز ئەیەنم بەخوا ڕێباز. میوانی کەمان لەو دیو هەیە بێتە ئێرە با فەرمێ پێمان خۆشە. پێگەنش. ئیشاءاللە. سەبای بڵێن یان مقامێکی خۆش بڵێن و جا بیکەین بە سەبا. بڕوا کاکە. مقامێک بڵێن یەکسەر ئەیکەین بە نانامە. باشە میوانەکان بە خواحافیز بوونە لە میوانەکان دەکەن کاکە. گیان با جارێ بەسین. اعتیادی یەڵا دەی. بەهەرحاڵ دەست بکەینەوە. چاوی هەموو لای ماجەکەین ئێمە و زۆر بەخێر بن. کاکە سامان کەریم ئەڵێ کاکە ڕەزای برام تەمەن درێژ بێ زۆر سپاس. سڵاو لە ئاری برام زۆر سپاس قوربان. کاکە حەمە ڕزگار سڵاو بۆ کاک کاروان. قوربانی بم چاوی ماچ بکەم. کاکە ماشەڵا هەواداران زۆر زۆرن الحمدللە و ئێمە چاوی هەموویان ماچەکەین. ڕێز و حورمەتمان بۆ هەر هەمووی هەیە بۆ ئەو کەسانەی کە گوێبیستی دەنگمان ئەبن چاویان ماچەکەین ئەگەر کەموکوڕیکێش هەبێ داوای لێبوردن ئەکەین. نا ئیشەڵا کەموکوڕی نەبێ هەر وا ئەزیز و خۆشەویستن. ئێمە لە ستۆدیۆیەکی بچووکەوە بتوانین دەنگی خۆمان بگەیەنین بە ئەو خەڵکە جوانە ئێمە حورمەت و ڕێزمان هەیە هەمیشە. فەرموو قوربان فەرموو فەرموو فەرموو. کاکە شێخ دیار بەخێر بێی بەخێر بێی بەخێر بێی دیار گیان. بەخێر خێر بێی. قوربان کاکە دیاری ئەزیز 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 ئەزیز. ئێمە ئەوەمان باشە کە چایخانەکەمان زیاتر هونەرمەندان ڕوومان تێکەن. کاکە چاکەی هەرزانە. چاکەی هەرزانە سێ چا بە 250 لە هیچ شوێنە شتی وا نییە. چایچەکەشمان جارجارە ئاو بۆ عاسوانە بۆ گۆرانیبێژ ئەوانە بچێت ئەوە هەر بێ پارەیە. کاکە توانا سەعید دەڵێ لە بەریتانیاوە سڵاو بۆ جەنابتان و بۆ کاکە وەلی گیان بەڕاستی عەزفژەنێکی چاکە. کاک کاروان عەلی ئەڵێ تەمەندرێژ بی کاکە ڕەزای دڵ زۆر سپاس قوربان. دووارە کاکە دیار بەخێر بێی. با بچین لای گۆرانیەک و دوایی با تۆفیقەش بەسەراتێکمان بۆ ژێڕێتەوە. فەرموو گۆرانیکی چێژ بەخشمان پێ بەخشن. ژیوێنی. کاتێ جاران تەمێکی خەم کاتێ جاران تەمێکی خەم لەسەر پێچ و کەنارەوە شەپۆل شەپۆل قەف قەف دەهات دایدەگرتم بە ترۆف و بنارەوە. ئێوارە خاک کاتێ جاران کاتێ جاران کاتێ جاران تەمێکی خەم لەسەر پێچ و کەنارەوە شەپۆل شەپۆل قەف قەف دەهات دایدەگرتم بە ترۆپ و بنار کەچی ئێستا کەچی ئێستا کەچی ئێستا کەچی ئێستا کە دڵتەنگی قانم دەدا. بیر لە جوانێ دەکەمەوە کەچی ئێستا کە دڵتەنگی قانم دەدا بیر لە جوانێ دەکەمەوە کە فڵان ساڵ لە فیسار جێ توشیاتم ئەیوار ئای یاخ ئای ئای نانا مەڕۆ نانا مەڕۆ بەرگەی غەریبیت ناگرم نانا مەڕۆ نانا مەڕۆ بەرگەی غەریبیت ناگرم ڕێبوارێکی سەرشێت مەبە نەکە لە دووری تۆ بمرم ڕێبوارێکی سەرشێت مەبە نەکە لە دووری تۆ بمرم. بۆ پەروانەی چرای ژینم بۆچی ئێستا دوورە چرا بۆ بەماچت نایام سوتێنی بۆ لە عیشقی مندا بڕای بۆ پەروانەی چرای ژینم بۆچی ئێستا دوورە چرا بۆ بەماچت نایام سوتێنی بۆ لە عیشقی مندا بڕای خوایە مووی لێ بێزمانی ئەوەی کە بەو دەردەی بردی لەناو دەریای ئەم عیشقەدا بەبێ خەتا لێکی کردین خوایە مووی لێ بێزمانی ئەوەی کە بەو دەردەی بردین. خۆدا بەبێ خەتا لێکی کردی. ئەو ئاواتەیم و لەشی هەر بەتەنها تۆ بوویت و بەس. من ڕێبواری ڕێگای وێڵ تۆم دانابوو لە جێی. ئەو ئاواتەیم بوو لەشی هەر بەتەنها تۆ بوویت و بەس. من ڕێبواری ڕێگای وێڵ بووم تۆم دانابوو لە جێی گشت کەس. من سەبووریم بە تۆ ئەها تۆش بە دێڕێک لە شیعری من، کەچی ئێستا لە ناکاودا ڕۆشتی و لە من بوویتە دوژمن. نانا مەڕۆ نانا مەڕۆ نانا مەڕۆ نانا مەڕۆ، بەرگەی غەریبیت ناگرم. ڕێبوارێکی سەرشێت مەبە نەکا لە دووری تۆ بمرم. ڕێبوارێکی سەرشێت مەبە نەکا لە دووری تۆ بمرم. بەخێر بێیتەوە کاروان ژیان، دەست خۆش. ئەزیزی کاکە ڕەزا. بینەرانی خۆشەویست، دیارە تۆفیقەی ڕەسمی خۆی لێرە نییە، چایچەکەمان تۆفیقەی دوو لێرەیە، بەڵام هەر ئەڵێ بەسەرهاتێکم ئامادە کردو، فەرموو بۆ مام جێڕوانێ. لە خزمەتتانام بەسەر چاوەکان، میوانەکان زۆر بەڕێزن، دووبارە یەخوا بەخێر بێن. پێشکەش بە هەموو بینەران و بیسەرانی گەڕیان میدیا. لە هەشتاکانا خۆتان هەمووتان لە بیرە ماشەڵا جیلی ئاڵتونین کە ئەیان و کڵیشایەوە ئیتر خۆتان ئەزانن چی ڕووی ئەیا. بچوک بووم چوومە دوکانێکەوە سەرم چاکەم مەکینە هەبوو ئاوایان لێ ئەکرد جا ڕۆنێکیان تێ ئەکرد دانیشتبووم لایە لە سەرمی چاک کرد و وتیان قڵیشایەوە ئەمن و ئیستخباراتەکان بەرەو ڕووی دەلاکخانەکە هاتن جا بۆ نەگبەتیش دوو مشتەری دانیشتبوو یەکیان کوڕێکی گەنج بوو سەرزمانی ئەیکرد لەگەڵ هاتن بەرەو ڕووی دەلاخانەکە کابرای سەرتاش نازانم بەخوا ترسی بوو ئەی فیرار بوو چی ڕای کرد منی بەجێ هێشت منیش بەسەر کورسیەکەوە خود دانیشتبووم وەڵا کە هاتن خۆیان کرد بە ناو ئینەکە و زابتێکیان کوردی ئەزانی تۆ کوا کابرای دەلاک ئەمەی وا دانیشت وتی واللە هەر لێرە نییە هەر نەهاتووە وتی ئێوە نییە و مناڵە خەریکن سەری چاکن وتی نە بە قورعان ئەو وتوەتی بۆ بەیانی دایرم سەری چاکەم وەڵا چ لێرە دەگەڕانەوە ڕۆشتن ئەگەر ئیجازە من نوکتەیەکی کەس هەیە کاک ڕەزا گیان ببورن تخوا کاتی بەردامەکە گەر نەگرم کابرایەکی عەرەب چوو بۆ هۆڵەندا. ئەو سەماورە کوژێنەوە. بەسەر چاوەکانم. کابرایەکی عەرەب چوو بۆ هۆڵەندا لەوێ داوای لجوئی کرد لجوئیان نایە تەبعەن ئەبێ بیخەنە مەکتەبەوە تا فێری ئینگلیزی ئەبێ. خستیانە مەکتەبەوە و فێری ئینگلیزی هیچ یەک کەلیمەی نەیەزانی. لە ناو باخی مەکتەبەکەیانەوە سوڕا ئاشنا بوو بە کچێک کچێکی زۆر زۆر جوان هات خۆی بنوێنێ دڕکێکی گوڵێکی لێ کردەوە تەبعەن گوڵەباخ دڕکی پێوەیە گوڵێکی لێ کردەوە یای بە کچەکە دڕکی گوڵەکە سەر پەنجەی برینار کرد ئاوا دەستی پێوە گرت و کچەکە بە ئینگلیزی وتی what یعنی چی بووە؟ وتی ماریا ئەوە ئەوە پێشکەشتان. دەست خۆش دەست خۆش دەست خۆش کاکە سامان کەریم ئەڵێ لە هۆڵنداوە هەمیشە بینەرتانین کاکە ڕزا ماڵی هەمووتان ئاوەدان کردوتەوانە ئیشەڵا لەم چاخانەی گەڕیانەوە ماڵی هەموو لایەک ئاوەدان نەکەینەوە ئەگەر چاخانەکە ئاوا ئاوەدان بێ بە ئێوەی خۆشەویستەوە کاکە گیان خەڵکمان زۆر لەگەڕ بەڕاستیش کاکە محەممەد بەکر، کاکە کاروانی نەی هونەرمەندی خۆشەویست و ئازیز، کاکە ئاوات فەتحوڵڵا، حاجی ڕەوشت، کاک ئاری فەوزی ئێستا کە لێرە بوو ئەوە ئەوە هەر ئاگای لێمانە. سران خاشی، شێرکۆ سەباح ئەڵێ یادی مامۆستا شیروان بکە. دیارە من لێرەوە لێرەوە ئەوە ئەڵێم دیارە هونەرمەندی ئازیز و خۆشەویست هونەرمەند شوێن عەبدوڵڵا زوربەی دانیشتەکانمان زوربەی ڕۆژانەشمان کاتەکانمان زۆر بەیەکەوەین لێرەوە چاوی ماچەکەم دوو ڕۆژە یەکتریمان نەبینێ بەس بە تەلەفۆن ئاگادار یەکترین دیارە ئەو سەفرێکی کردووە چۆتە دەروی شاری سلێمانی. من لێرەوەی پێڵێم ئەڵێم بیرتەکەم چاوت ماجەکەم هونەرمەندێکە جێگەی فەخر و شانازیە ڕێز و حرمەتمەیە بۆی هەموو کاتێک هاوڕێیەکی ئازیز و خۆشەویستی کاروان نوریە چاوەکانی ماجەکەم. چاوی ماجەکەین لێرەوە. ئەزیزی منە. کاکە فریاد سابیر ئەڵێ سڵاو و ڕێزم بۆ هاوڕێ و هونەرمەند کاکە کاروان نوریە. کاکە هاوڕێ ئەحمەد سڵاو ئەگەیەنێ سوپاس لولو گیانەوە ئاگای لێمانە و ژنیار کاکە توانا چاوشینی خۆمان چاوی ماجەکەین قوربان. ژەنیار سۆلۆ ئەڵێ گوڵ بۆ کاکە وەلید زۆر سپاس ئەمێ پرسیارێ لە کاکە کاروان بکەم کاروان جان ماوەیەک تۆ دوور کەوتیتەوە لە کاری هونەری بەڵێ و چۆن دەستی پێکردەوە چێ هاوکارت بوو من دیارە بۆچی دوور کەوتیتەوە ئەمانە خەڵک پرسیارە لای خەڵک و منیش لێرەوەی گەیەنم من لێرەوە حەزەکەم ئەو حاڵەتێک بەسەر منە ها دیارە من بە بۆنەی ئەوەی کە مناڵەکەم ئەمری خوای کرد ئەو تەسیرێکی زۆر گەورەی لێ کردم و چەند ساڵێک دابڕام من ئەوەی کە بە دەرەجەی یەک کە هاوکاری کاروانوری بووە جەنابت بوویت چاوت ماجەکەم واجبە دیارە کاک ڕەزا هاوڕێیەکی تەمەنی مناڵیمە خۆشەویستە ئەزیزی منە تۆ جاری وایە تووشی حاڵەتێک ئەبیت ئیتر مردن بەدەست ئینسان خۆی نییە خی گەورە بڵین ئەو حاڵەتە کە بەسەر من هات من مدەیەک دابڕام چەند ساڵێک ئەوەی کە وەکو هونەری کە هەم دیسان کاروانی هێنایە ناو هونەر بە دەرەجەیەک جەنابت بوویت تۆ وەکو هاوڕێکی ئازیز و خۆشەویست من لێرەوە چاوت ماچەکەم هاوکارێکی تەواوی کاروان نوری بوویت لە زوربەی برادەرەکانی کەشمان و هونەرمەندەکانی کەشیان کەش تێگەی من لێرە ئەوە ئەڵێم ئەڵێم دیارە تۆ هەر کەسە و بە بۆنەی مەشاکیلێکەوانەیە ئەمڕۆ من مناڵێکم ئەمری خوای کرد ئەوە بوو بە سەبەبی ئەوەی کە من چەند ساڵێک دابڕام لە کاری هونەری بەس ئەوی کە دەستی کاروان نوری گرتەوە و کاروان نوری هێنایەوە ناو هونەر جەنابت بوویت من لێرەوە چاوەکانت ماچەکەم جێگەی فەخر و شانازیت تێگەی زۆر لە هونەرمەندەکانی کەش بەس بە دەرەجە یەک جەنابت بوویت ئەزیز و خۆشەویستی. لە ڕاستیا کە زانی کە کاروان تۆزێک ئیتر ئەو حاڵەتانەی لێ بەسەر هات بێگومان خوای گەورە هەموو کەس بەسەر ئەکاتەوە وایە. و سەیرم کرد خەریکە گۆشەگیرە بێ زیاتر لە ماڵەوە بوو بەڕاستی تێگەی؟ وابوو بێگومان کەوتوومە حاڵەتێکیشەوە من حاڵەتی خەریک بوو تێگەچوو. بەرامبەرەکەم ناناسیەوە. خەریک بوو خەڵکی ناناسی تەلەفۆنم بۆ کرد وتم ئەمەوێ ببینم وتم وەرە پاش ماوەیەکی زۆر دوای ئەو تازیوانە وتم وەرە ئەمشەو چین بۆ لایڤ. تێگەی؟ بێگومان. حەزم کرد دەست بکاتەوە بە کاری ئەمە ئەوە نییە کە باسی کەمەوە بەڵام وەکو پرسیار و ئەوەی کە خەڵک باسی ئەکات پێم خۆش بوو خۆت ئاماژەی پێ بەی. ناکرێ من بڵێم وەڵای ئەوە بە جدی بە سەراحەت بە سەراحەت بە سەراحەت ئەڵێم بە یانی بە جدی دوو کەس کە جێگەی زۆر فەخر و شانازین بۆ کاروان نوری هەر هەمووتان جێگەی فەخر و شانازین بۆ من لە کاکە ئالان کاک وەلی کاکە دیار کاکە بورهان ڕێباز گیان حەمید هێرش کاک جەزای سازدار و بەر تۆ لە زەمەنێک کە من وام لێ هاتوو کەوتوومە حاڵەتێک و خۆمم ناناسیەوە نەمەزانی چیم کردووە چیم نەکردووە لەوانەیە من لێرەوە برای بێتمە تاران نەمزانیوە یعنی لە کوێم دوایەوە تۆ هاوکارێکی تەواوی من بوویت بە دەرەجە یەک دوای ئەوەش یەک من حاڵەتێکی کە هەیە تا ئێستش تا ئەم لەحزەیە شانازی بە سێ و چوارێکەوە کەم یەکیان کاکە ڕەزا خۆشەویستی کاروان نوریە شیروان عەبدوڵا شیروان کە باسی شیروان عەبدوڵا کەم و هەستەکەم ئیتر ها لایەکی لەشمە لایەکی ژیانمە لایەکە لە ڕۆحمە لە دڵمە یعنی دانیشتنەکانمان زوربەی ڕۆژانمان تەلەفونمان کاتمان نان خواردنمان ئێستا لەوانەیە ڕەزا گیان بە بۆنەی مەجموعەیە شتەوانێ دوور بێ لە کاروان نوریەوانێ لە شوێنێکی کە بێت و یان لە بەرنامەیەکا ئەوە یەکتری ببینی بەس هەر ئەزیز و خۆشەویستە بەس شیروان زوربەی کاتەکانمان لە یەکتری یعنی یعنی من ئەگەر ئیمشۆ لە دانیشتنێکا بێتم شیروانم لەگەڵا نەبوو بێت پەیوەندی پێوە کردوم وتوێتی گەیشتویتە تۆ ماڵەوە ئاگا لە خۆتە وتومە ئا ئەوە ئەوە یعنی ئەم حاڵەتانە. زۆر خۆشە یعنی هونەرمەند شەرت بە هونەرەکەوە نەبێ ئێمە ئێمە ئەمڕۆ برای یەکین خۆشەویستی لە بینمانە هەبێت مەجموعەیەکمان هەیە ئێستا بە جدی ڕەزا گیان تۆ شیروان مەجموعەی گۆرانی بێژی کە هی ئەم سەردەمە نین ئێمە ئێمە بە هونەرەکەوە یەکتریمان ناوێت ئێمە برای یەکترین ئێمە تەواوکەری یەکترین ئێمە ڕۆح و گیانمان یەکە ئەوە لە هەمووی ئێمە بەدەر لە کاری هونەری دایمەن لە بەیەکەوە مناڵیەوە هەر بەیەکەوە بەیەکەوە لە ماڵی بووین. یەکترە ئەو ئەو خەوتین، ئەو ئەی نان چۆن و ئەی من ئەوە نان و نانی خواردنمان دەستی یەک سفرە دەستی بووە. دایکی تۆم خواردووە ئەوە بە ڕەحمەت بێ لای باوکت بووم تێگەی چەنها یادگاری مە بوو ڕۆژی وا بووە ڕەزا وتێتی باوکم بگەینەرەوە ماڵەوە کە ماڵتان لە برای مەحمەد بووە من بە ڕەحمەت بێ باوکتم بە سیارە بردوێتەوە بەر ماڵی ماڵەوە یعنی مەقسەدم چییە ئەمانە ناتوانم ئێستا لە بەرنامەیەکا تۆ بە هەمووی بە تەفاسیل باس بکەی. ئێمە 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 هاوڕێنین ئێمە بێگومان براین هەر سەرکەوتوبی شڵ براشە بین هەرواژە بێنینەوە من داواش لە هەموو هونەرمەندانەکەم بەڕاستی بەسە غەیبەتی یەککردن بەسە باسی خراپەی با خۆشەویستی هەبێت شکاندنی یەک یەکتری بەداخەوە با ئێمە بە هونەرەکەمان جوان کەین خۆشمان دۆستایەتیکی جوانمان هەبێ تێگەی بەهەرحاڵ سەرکەوتوو بین قوربانە بم. کاک ئاری فۆزی دەستخۆشی و هیوای سەرکەوتن زۆر سوپاس. بێرون سەنگاوی ئەڵێ یادت بەخێر کاکە ڕەزا بەڕاستی هونەرمەندێک بووی جێگەی شانازی بووی من زۆر سوپاس بۆ جەنابت قوربان مەمنونم خۆتان خاوەن ڕێزن. هەروەها دووبارە ئەڵێ پێویستە ئێوە ئێوەی هونەرمەندان زوو زوو بەسەر بکرێنەوە. بە دڵنیایی ئێمە ئەگەر هەر دەرگا و شوێنێک واڵا بێ بەڵام ئێستا حالی نەمە شوێنی خۆمان هەیە و چایخانەی خۆمان هەیە و هەمووی بەسەرەکەینەوە هونەرمەندان زۆر سپاس بۆ ئێوەی خۆشەویست چی ئامادەی؟ گۆرانی هەمزامە. یەڵا شتێکی خۆش شتێکی خۆش ئەو خەڵکە ئەو خەڵکە چاوەڕێمانەکە. دەی باش بە چاوە بە چاوە. وەرە هاوڕێی شەوی تارم بۆ ساتێکیش بێ و بمبێنە بە بێ خەم و بە ئارامی ئەم سنوورەی دڵ بشکێ وەرە هاوڕێی شەوی تارم بۆ ساتێکیش بێ و بمدوێنە بە بێ خەم و بە ئارامی ئەم سنوورەی دڵ بشکێنە گەر خواکە برینی دڵ ساڕێژە بێ بەبینی گەر خواکە برینی دڵ ساڕێژە بێ بەبینین دڵ و گیان و ڕۆح و چاوم هەموو یەکەم بپەرژین دڵ و گیان و ڕۆح و چاوم هەموو یەکەم بپەرژینێ هەموو یەکەم بپەرژینێ. چی لە یادی ڕۆژانەی کەم کە چاوی تۆم لێ دیار نەبێ کە تۆم نەبێ دنیا چییە و کە باڵای تۆی تیادا نەبێ چی لە یادی ڕۆژانێکم کە چاوی تۆم لێ دیار نەبێ کە تۆم نەبێ دنیا چییە کە باڵای تۆی تیادا نەبێ گەر خواکە برینی. شەوێ ببینە گەر خواکە برینی دڵ ساڕێژەبێ ببینە دڵ و ژیان و ڕۆح و چاوم هەموو یەکەم بپەرژینە دڵ و ژیان و ڕۆح و چاوم هەموو یەکەم بپەرژینە هەموو یەکەم بپەرژینە. گەر خواکە گەر خواکە گەر خواکە برینی دڵ سەڕێژە بێ ببینین ببینین گەر خواکە گەر خواکە گەر خواکە برینی دڵ سەڕێژە بێ ببینین دڵ و گیان دڵ و گیان دڵ و گیان دڵ و گیان ڕۆح و چاوم هەموو یەکەم بەپەرژینت بەپەرژین بەپەرژین چی لە یادی ڕۆژانی کەم کە چاوی تۆم لێ دیار نەبێ کە تۆم نەبێ دنیا چییە کە باڵای تۆی تێدا نەبێ چی لە یادی ڕۆژانی کەم کە چاوی تۆم لێ دیار نەبێ کە تۆم نەبێ دنیا چییە و کە باڵای تۆی تێدا نەبێ گەر خواکە برینی دڵ ساڕێژە بێ ببینین دڵ و گیان و ڕۆح و چاوم هەموو یەکەم بەپەرژینێ هەموو یەکەم بەپەرژینێ. دەست خۆش سەرکەوتوو بن ئەزیزە کاک ئالان دەست خۆش کاک وەلی دەست خۆش کاروان جان دەست خۆش بێ. قوربانە بم کاکە ڕەزا. پەروێز ئاغاوەیسی سڵاوی هەیە زۆر سوپاس. ئەمە چای و ماجەگەین کاکە ژیان کاکە بێرون سەنگاوی ئەڵێ سڵاوم بگەینە بە کاکە وەلی و کاکە ئالان زۆر ئازیزن لام. شازاد حەمە جەزا ئەڵێ سڵاو ئەگەر بکرێ کاک کاروان گۆرانی هاوارۆ کەنیلەمان بۆ بڵێ ئەم بەر بۆ. یەک کۆپلەی ڕۆژ ئەڵێ عەجەمە. کاکە بێرون سەنگاوی ئەڵێ کاکە ڕەزا تۆ شتێ بڵێ بیری دەنگ یەکەم ئیشاڵڵا ئیشاڵڵا کاک کاروان شتێک ئەڵێین کاکە ڕێبواری باڵەبان سڵاوی هەیە ئێمەش سڵاومان هەیە قوربان دیار نی. کاکە کاکە پێشکاریش زۆر سپاس سڵاو ڕێز ئێمە سڵاومان بۆ ببورن ئەگەر هەندێک لە کۆمێنتەکان نەخوێنرێتەوە ماشەڵا زۆرن داوای لێبوردنتان بەڵام چاوی هەمووتان ماجەکەین ئێمە یەک کۆپلەی عەمبەر بۆمان بۆ بڵێ هاوارە و کەنیلە ئێمە مانەوێ زیاتر بابەتەکە گۆرانی و ئەوە بێ خۆشترە. لە باغەکەی تۆی یەڵا ئانا بژیانەکیان. ئای بێیار و ئاودەم هاوار بە ماڵم بێیار و ئاودەم هاوار بە ماڵم گوڵە پێنجوێنی ئەی بێ با حەڵاڵم گوڵە پێنجوێنی ئەی بێ با حەڵاڵم هاوارە و گوڵی من هاوارە و کەنیلێ هاوارە و گوڵی من گوڵ بەرامبەر بۆیە ناردوومە بۆ گوڵێ لە باگەکەی تۆیە لە باگەکەی تۆیە. بژی. یا ها. یاڵا. نە بەختم بەختە و نە چارەم چارە نە بەختم بەختە و نە چارەم چارە کانی حەیاتم ئەی دوورە لەم شارە کانی حەیاتم دەدەی دەدەی دەی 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 هاوارە و گوڵی من هاوارە و کەنیلێ زوڵفان عەنبەر بۆیە ناردوومە بۆ گوڵێ لە باگەکەی تۆیە ناردوومە بۆ گوڵێ لە باگەکەی تۆی هەی لە باگەکەی تۆیە. ئەی ئافەرم وەڵا خەریک بوو گەرم بم خۆمی پێ بەس ئیتر وەلی وەستانی ئەو شتێک مەکە بەس قەینا بوو ئەم جارە شامی شاسوار سڵاو دەستتان خۆش بێ زۆر سپاس مامۆستا ئیبراهیم غەریب سڵاوی هەیە و دەستخۆشیەکە وە لە زۆر ئەزیزن ئێوە هەروەها سناریا عومەر فەتاح سڵاوی هەیە زۆر سوپاس شازاد حەمە جەزا دەنگ خۆش کاکە کاروان. قوربانی بم ڕێزم ئەی بۆی. دلاوەر کاکە دلاوەری خۆشەویست کاکە دلاوەری خۆشەویست دەنگ خۆشی هەیە بۆ کاکە کاروان. شازادی حەمەجا ماشەڵا لە کاکە ئالان و کاکە وەلی بەڕاستی دەستیان خۆش بێ نانا ئەمڕۆ حەشرەکەن ماشەڵایان لێ ماشەڵایان لێ بێ کاک کاروان بەرنامەی داهاتووت چییە با بڵێن چیت حازرە چ مادەیە گۆرانی تازە بۆ بەهار هیچ هەرچەنە بەهارەکەمان وایە وایە ڕاستەکەی مانگی ڕەمەزانی پیرۆزە مانگی پیرۆزە ئیشەڵا خوای گەورە بە خێر و خۆشی بەس من خەڵکی کوردستان و سلێمانی بناسم لە جەژنە حەقەکەنەوە بۆ نەوە بێگومان لەگەڵ برای بەڕێز خۆشەویستم کاک شێرۆ عەبدوڵا دەعوەت کراین بۆ دەرەوەی وڵات بەس وەکو ئەوە بڕیاری ئەوەمان نەیاوە سەفەر کەین جارێکە بەس وەکو خۆم بڵین بەرهەمێکی تازەم ئێستا حالیان لە تەواوبوونایە بەس ئەوە ماوە دەنگەکە بخەمە سەری لێرەوە ئەمەوێ ڕێز و حورمەت و خۆشەویستیم بۆ برای بەڕێز و خۆشەویستم کاکە مەریوان عەبدوڵا کە ئەو گۆرانیە پێشکەشی کردووم هەر مۆسیقا و بڵێین تێکستەکە لە ئێرانەوە مۆسیقا و کاری میکس و ماسترینی بۆ کراوە ئیشەڵا لە ئایندەیەکی نزیکە ئەوە تۆمارەکەم ئەگەر خوای گەورە دەرفەت بات بۆ جەژن بڵاوی بکەینەوانێ لە مودەی پێشوشا کلیپێکی تازەم لەگەڵ هونەرمەندێکی خۆشەویست ئەزیز و خۆشەویست کاگاری حەسەن لە کەناڵی کورد ماکسە بڵاو بوویەوانێ ئیتر گەر خوا تەمەن بات هەر بەردەوام ئەبین ئیتر ئێمە ئێمە شاءاللە شاءاللە بەڵێ هونەر ئەبێ هەر بەردەوام بی بەردەوام نەبی و نەبیت. ئیتر لەگەڵ لەگەڵ کاکە شیرە گیانیش لێرە چاوی ماجەکەم بەرهەمێکمان هەیە دوێتێکمان هەیە ئیشەڵا شتێکی شادە ئەویژەر بەیەکەوە قەراری ئەومان ناوە تۆماری بکەین وا بڕیار بوو سەفەرکەین بچینە ئەو دیو بۆ ئێران بەس ئیتر تەخیرمان کرد کاتەکەمان تەئخیر کردووە. جارێ سەر بسەر. ئیشەڵا لە ئایندەیەکی نزیکیشا ئەوەش تۆمارەکەین. ئیشاڵا ئیشاڵا سەرکەوتوو بن هەموو لایەک لەش ساغ بێ. من ئەمەوێ بە بینەرانی بەڕێز ئاگادار کەمەوە کە هەفتەی داهاتوو ڕۆژی شەممە هونەرمەندی خۆشەویست کاکە حەمە شوانی لێرێ و گروپی خۆی لەگەڵ ئیشەڵا ئەگەر لەگەڵیشی نەوەوێ کاک وەلی هاوکارمان بێ چاو خۆش بێ و شەممی داهاتوو کە کاکە حەمە شوانی لێرەیە ئیشەڵا ئەوە ڕۆژێک پێش ڕەمەزانەکات ئەو مانگە پیرۆزە ئێمە جارێ قەرارمان نەیاوە لەوانەیە بەردەوامە بین لە بەرنامەکانمان بەس لەوانەیە بیکەینە نۆی شەو هێشتا قەراری ئەومان نەیاوە چونکە لەبەرەوەی خەڵکانێک بە ڕۆژوو و توانا نییە و من خۆم بەر بەڕاستی خۆم بە ڕۆژووم ناتوانم ینی لەو نیۆڕۆیە تۆزیش دنیا بەرەو گەرمی ژەڕوە لەوانەیە بیکەینە کاتژمێر نۆی شەو. جارێ ئێمە شەمەی داهاتوو بە تەواوی تەفاسیلی ئەوە ئەین بە گوێگران و بیسەرانی ئازیز و خۆشەویست. دوای نۆ قوربان. دوای نۆ ئینشاءاللە ئینشاءاللە وەکو شەو چرەیەک شتێکەکەین ئینشاءاللە. بە جارێ قەرارمان نەیەوە لای کاک جەزایە قەرارەکە چۆنە نازانم. ئەمەوێ چەند گۆرانیەک پێکەوە بڵێن و یەڵا. بەس پێشەوە چیت هەیە بۆ دیاری بەرنامە ئەمە ئەمە خۆمان نکەین بە دیاری بەرنامە چەند گۆرانی داوایان کردووە چیت هەیە بۆ ئەم بەرنمەیە و بۆ هونەرمەدانی خۆشەویست و بۆ ئەم میوانە ئازیزانە بۆ ئەم چاخانەیە من دوا وتە و من لێرەوە دەستخۆشی لە جەناب دەکەم زۆر بەخێر بێ کاک وەلی کاک ئارام کاکە دیاری جەزای ساز ئەم کەناڵە جوانە لەگەڵ ڕادیۆکەیە من داواکارم لە هەموو هونەرمەندان هیچ کەسێک ئەمڕۆ من لە بیدایەتی بەرنامەکەش وتم وتم کاک جەزا جێگەی فەخر و شانازیە بۆ هەر هەموومان هونەرمەندێکە ساڵانێکی زۆرە خزمەت بە هونەری میلی ئەکات بە کور بە هونەری کوردی ئەکات بێگومان ئێمە لە هەر شوێنێکا بێت بتوانین خزمەتێکی ئەم کەناڵە خۆشەویستە بکەین، ئەم ڕادیۆیە بکەین، ئەم تەلەفیزیۆنە بکەین، جێگەی فەخر و شانازیە. من هیوادارم بەردەوام بیت بەڕاستی. ئەم کاک ئالان جەنابتان تێگەی زۆر هونەرمەندمان هەیە کە ئێستا لە ساحەکەیە بە کاروانی شەوانێ زوربەمان هەمووی لەسەر دەستی ئەو پیاوە جوانە بووین بە گۆرانی بێژ و بووین بە هونەرمەند. من چاوی یەکە بە یەکەتان ماجەکەم بورهانە سوور. بە تایبەتی عەمید ێرش، ڕێباز گیان، کاک جەزا، وەلید، کاکە ئالان، کاکە دیار، جەنابت، کاکە نەوزاد، تێگەی ئەو پیاوە جوانە پشتی کامێرە دار و بەرتان. تەمەن درێژیتان بۆ ئەخوازم، یاخوا لەش ساغ بن، بەرنامەیەکی پڕ جوانتر و جوانتری بکەن. زۆر بەخێر بێی دووبارە. زۆر بەخێر بێی. دیارە من کاروان ناوی هەموو برادەرانی و بۆیە من دووبارە ناوەکان ناڵێمەوە. بەس یەک دوو کۆمێنتمان هەیە خوێنینەوانێ و چینە لای گۆرانیەکان. کاکە هیوا علی ئەڵێ سڵاو بۆ هەمووتان سڵاو بۆ جەنابێ. کاکە ڕەنج ئەڵێ سڵاوتان لێ بۆ دەستخۆشیەکە. بانو بانو ئەڵێ سڵاو بۆ کاک ڕەزا چاوڕەش زۆر سپاس. شازادی حەمە جەزا ئەڵێ کاک ڕەزا پێکەوە گۆرانی شێخ فەتاح و شەمحیەدین بڵێن ئەگەر کرا بەسەر چاو. شامیر دووبارە ڕێز و سڵاوی هەیە. بینەران و بیسەرانی خۆشەویست ئێمە لە خزمەتی بەڕێز خۆشەویستین هەموو کات وەکو پێم ڕاگەیان شەمەی داهاتوو لەگەڵ هونەرمەندێکی دیکەی خۆشەویست و ئەبینە میوانی ماڵەکانتان ئەمڕۆ زۆر گەورە بووین بە هاتنی هونەرمەندی خۆشەویست و هاوڕێی مناڵی و ئەزیزم کاکە کاروان نووری هیوادارین هەر بەردەوام بێر سەرکەوتو بێ و دەنگە خۆشانەی شار بمێنن. دووبارە من دەستخۆشی لە ستافی خۆمانەکەم کاک کاروان ناوی هەمووی هێنا بۆیە دووبارەی ناکەموانێ ئەوانەش کە لەسەر خەت بوون و ئەوە کاک زێوەر زێوەر دەستخۆشیەکە زۆر سپاس ماشەڵا فریا ناکەوم شت خوێنموانێ ئێمە لەگەڵ کاکە کاروانە چەند گۆرانیی هەڵپەرشێ و دوای ئەوە ماڵاوایتان لێ ماڵ ئاوای لە ئێوەکەین ماڵاوا هەتا هەفتەی ئایندە لەگەڵ هونەرمەندێکیکەیە من ئەمڕۆ ماڵاوایتان لێ یەکەم لەگەڵ هونەرمەندێکی کەیە ئیشەڵا لە هەفتێکی ئایندەیە لەگەڵ کاکە ڕەزا و چایەخانەی گەڕیان دین و خزمەتی ئەوەی ئازیز خۆشەویست ئینشاءاللە ئینشاءاللە یەڵا. يلا. لە چاوی مەستت بووم خشتەی پەرچەمینە ئەی ئەسیر و پابەندی تۆم ملکەچم بە کردە ئەی شەو و ڕۆژ دەستە و دوعا چاوەڕێم بۆ دیدارە دەک خوایە نابی نابێ نەمێنێ سەبەب کارت دەک خوایە نابی نابێ نەمێنێ سەبەب کارت. ئەی غەزالێ لێ غەزالێ شازادەی گەورە ماڵێ شازادەی گەورە ماڵێ ئەی غەزالێ لێ غەزالێ شازادەی گەورە ماڵێ شازادەی گەورە ماڵێ بۆ جارێ لێم ناپرسی نەگرتێ هەواڵێ بۆ جارێ لێم ناپرسی نەگرتێ هەواڵێ. بژی بژی زەڕەکەیانە گیان بیکوڵێنە. بۆ شڤانی مەشوبە شڤان لەگەڵ موران فور. ئەرێ کوا ئەوین و دڵداری کوانێ سوێن و گریانێ ئەو ڕۆژەم قەد بیری ناچێ پڕ لە خوێن بوو چاوانێ دڵ مەلێکی ئازاد بوو کەوتە ژێژی زریانێ لە پڕ وەک ئاسن و پۆڵا ڕوحمی تیا نەما ژیانێ پیرۆزە بە دڵێکی خۆش ئەڵقەی نوێی دەستگیرانێ پیرۆزە بە دڵێکی خۆش ئەڵقەی نوێی دەستگیران. ئەی غەزالێ لێ غەزالێ شازادەی گەورە ماڵێ شازادەی گەورە ماڵێ ئەی غەزالێ لێ غەزالێ شازادەی گەورە ماڵێ شازادەی گەورە ماڵێ بۆ جارێ لێم ناپرسی نەگرتێنە هەواڵێ بۆ جارێ لێم ناپرسی نەگرتێنە هەواڵێ. دەمبینیت وەکو مەجنون وێڵم بەدوای لەیلەکەم دەمبینیت وەکو مەجنون وێڵم بەدوای لەیلەک. ئەی کەنیشکە کوێستان و شەق من بووم بە مۆمی سەردەم چەند جوانە دیمەنی ئەردەشنێک و دڵە لە جەم. سەر و گیانم قوربانە گەر ئەو دڵم بێتاودەم سەر و گیانم قوربانە گەر ئەو دڵم بێتاو. ئەی غەزالێ لێ غەزالێ شازادەی گەورە ماڵێ شازادەی گەورە ماڵێ ئەی غەزالێ لێ غەزالێ شازادەی گەورە ماڵێ شازادەی گەورە ماڵێ بۆ جارێ لێم ناپرسی نەگرتێنە هەواڵێ بۆ جارێ لێم ناپرسی نەگرتێنە هەواڵێ. بەلەنجۆ بەلەنجا بەلەنجە ڕۆینێ دەکا ئای بەلەنجۆ بەلەنجا بەلەنجە ڕۆینێ دەکا وەک پۆڕی لە گوێ چەمی ڕاوچی تامەزرۆی دەکا وەک پۆڕی لە گوێ چەمی ڕاوچی تامەزرۆی دەکا. یکۆ یکۆ. الله. إيه. ئەی کەرکوک و سلەیمانی بکرە جوانە و شانی کەرکوک و سلەیمانی بکرە جوانە و شانی ئەو دەمە سەیرە خۆشە کچ بێن بۆ سەر ڕوویکانی هەر کچێک هەڵەگەت بێ عەشقم بە چاوەکانی وەک من بڕۆم دەنایە بگرم سەر کوڵمەکانی بڕوا خۆی دەلەنگێنێ وەک تەکسی سلێمانی دەستم خستە باخەڵی ماچم کردنە و چوانی ماچم کردنە و چوانی. ئەحواڵ دەپرسێ سێ ڕۆژانەش نەمدێ. ئەی کاری ئێرتە فرەدانە لەو کارەدا نامێنێ. پەنام بۆ تۆ بوران گیان دەبێ چیم بەسەر بێنێ. بە هەمزەی هەردوو چاوی خوێنی دڵم دەڕژێنێ. نیگای تۆیە ڕێباز گیان بەندی دڵ دەبسێنێ. باڵای وێنەی عەرعەرە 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 کەپری دڵ دەڕوخێنێ. وەک مارێ سڕی کردووم هەست پێ ناکەم پێم لێنێ. بۆچی ڕەش ماڵی ئۆمە پێم چۆتەوەی کلێ. ئەی یارم کچە کرمانجە 700 بەگزادە دێ. ئەی گۆچان بەدەست گرتووە دەڕۆم بۆ مام شەوێ. ئەی دەم دەکەمە نێو دەم و داکەڵە ژێر دەکرد. ئەی تازە دەست هەڵگرینیم گەر دەوڵەت بەو کچێنێ. حوکمی حاکمی عەدلم لەسەر دوو چاوی زێنێ. هەر بە خۆشی سوورەیە و کاروان بە خێری دێنێ. ئەگەر بێم بۆ لای جەزا بورهان باو نامێنێ. بەڵکو ئەی پەرچەمە چین بە چینە ئەم هەموو چینە چینە پەرچەمە چین بە چینە ئەم هەموو چینە چینە. ئەی شەکری لە لێو دەبارێ شیرینە دەڵێ هەنگوینە. ئەی بەخوا چەندی لێ جوانە تریقەی ئەو پێکەنینە. گوڵمت لێوە سێرە میران و نازەنینە میران و نازەنینە. ئەی ڕۆژ نییە نەم سووتێنی نەمکەی با کلی چاوە. تەیری دڵ نابەڵاد بوو کوێرانە کەوتمە داوە. دیل و دەبەندت کردم بە زوڵفی تێگەڵاوە. دین و دڵت لێ سەندەم بووم بە نێچیری ڕاوە. دین و دڵت لێ سەندەم بووم بە نێچیری ڕاوە. ئەرەی وەچت کرد هەڵاڵە شەنگەک چی گۆن ئاڵا. ئەرەی وەچت کرد هەڵاڵە ئەی شەنگەک چی گۆن ئاڵا. ئەی پابەندم بە زوڵفی تۆ مەستم بۆ چاوەکاڵە. بە چڵ و چێوی بای مەکە جەور و جەفای چەند ساڵە. ئەی بە چڵ و چێوی بای مەکە جەور و جەفای چەند ساڵە. ڕێینۆمی نەسپەروەر گەلێ شاد و دڵخۆشم کاتی لە ماڵ بێکردن. ئەی جوانی دەبارێ لە ڕوت هەر وەک خاک و کڵاو زەرد. قیمەتی زۆر بەنرخە هەر وەک ئەڵماس و گەوەر. خوا بیکەی با حەڵاڵی داری هیوای بێتە بەر داری هیوای بێ. ئەی پەرچەم پەرچەم پەرچەمە چین بە چینە ئەم هەموو چینە چینە پەرچەمە چین بە چینە ئەم هەموو چینە چینە. شەکری لە لێو دەبارێ شیرینە دەڵێی هەنگوینە. ئەی بەخوا چەندی لە جوانە تریقەی ئەو پێکەنینە. گوڵمت سێوە لە سوورەی هیران و نازەنینە هیران و نازەنینە. ئەی خوایە بیبڕی مەج لە دوورە خوایە بیبڕی مەج لە دوورە. دەمنە نەیوە بەن گۆنەی سوورە دەمنە نەیوە بەن گۆنەی سوورە. ئەرە هەناری گوڵە هەناری هەناری دانە دانە هەناری گوڵە هەناری هەناری دانە دانە. سەرەڕیەکە لێ دەگرم وەک حەمە تاڵیبانە سەرەڕیەکە لێ دەگرم جێ وەک حەمە تاڵیبانە.